لافاوەکەی ئەم جارەی سنووری پارێزگای هەولێر زیانەما دیەکانی تێپەڕاندوو بەهۆیەوە 12 کەس گیانیان لەدەستدا. لافاوەکە بەرەبەیانی ئەمڕۆ لە سنووری پارێزگای هەولێر دروست بوو بەهۆیەوە 12 کەس گیانیان لەدەستدا کە لە نێویاندا کەسانی بیانیش هەن. بە گۆرەی ئەو ناوانەی نەبەز عەبدولحەمید قایمقامی هەولێر بەڕووداوی داون ئەو 12 کەسەی گیانیان لەدەستداوە جگە لە هاونیشتمانیان، هاوڵاتی تورکیا و هاوڵاتی عەرەب و نیپالیان تێدایە و لە گەڕەکە جیاجیەکان گیانیان لەدەستداوە و ناسنامەکان بەم شێوەن. پشتەپا دانەر نەبەز دەمانگ کوردە، مەسعود بولدز خەڵکی تورکیا، بیرهات ئەمین کوردی ئێزدی، ئەحمەد یاسین عەرەبە لە ناحیەی بەحرکە، جەواهیر خالید عەرەب 16 ساڵ گیانی لەدەستداوە. لە دارەت و خەدیجە حوسێن ساڵە 81 ساڵ، ڕەمزیە کەریم 40 ساڵ، ئامینە کەریم 53 ساڵ و ڕەسوول جومعە 27 ساڵ. هەروەها لە ڕۆشنبیری کەسێک بە ناوی ئومێد مامەند 23 ساڵ گیانی لەدەستداوە. دوو هاوڵاتی نیپاڵیش گیانیان لەدەستداوە. پارێزگاری هەولێر بۆ تۆڕی میدیای ڕوودا و قسەی کرد و باسی لەوە کرد هێزی ئاسمانیان ئامادە کردووە بۆ هاوکاریکردنی خەڵکی. گوتیشی دەیانەوێت ڕێژەی زیانەکان دیاری بکەن، بەڵام کارێکی قورسە و کاتی دەوێت. پرۆسەی دووەم کە زۆر سەختە ئێستا دەستمان پێکردیە جەرکردنی زیانمەندانی ئەو کارەساتەیە. لەویش سەختتر پاکردنەوە کە بڕیاری ئۆشماندا پرۆسەی پاکردنەوە دەم و دەست دەست پێ بکاتن، بەڵام بە دڵنیاییەوە ئاسان نییە و نەمانی ئاو لە هەندێ شوێن تۆڕەکانی کارەبا مححەتەی کارەبا هەیە بە تەواوەتی ژێر ئاوکەتیان. لەم ساڵانەی دواییدا ئەمە دووەم جارە لافاو لە شاری هەولێر دروست دەبێت و زیانی گیانی لێ دەکەوێتەوە. ساڵی 2010 لە گەڕەکی نەورۆزی شاری هەولێر منداڵێک بەهۆی لافاوەوە گیانی لەدەستدا.